ئەمانە و کەسانن کە ساڵانێکە کاری پاکردنەوەی شۆستە و شەقام و پارک و باخچەکانی شار دەکەن بۆ ئەوەی شار نەبێ بە زبڵدان. ئەوان لە خزمەتکردن ماندوو نابن و لە بەرامبەریشدا حکومەت یارمی کوردستان ڕێز لە خزمەت و ماندووبوونیان دەگرێت. پشتیوان 22 ساڵە خزمەتگوزاری شارەوانییە. خۆی بەسەر بەرز دەزانێت کە مرۆڤ خزمەتی وڵاتی خۆی بکات و باسی ماندووبوونی خۆشی دەکات لە ماوەی کارەکەیدا. اما 22 سال لیرم ما لای نوما فخشان ازی نوما براستی آره والا فریز دستین آو دانه و بزار کردن آوانه یا دارتان نو کیمیالی دیم مچینه لید آوانه یا اگرم خزمت گزارانه نبن رنگ لماوی چن خولکک دا همو شقا مکانی شار پر ببن لزبلو باخته و پارککانی جوکو جاران سوز و پاک نمینن بویم رو پرزگاری هولیر ڕێزی لە ماندووبوونی و خزمەتگوزارانە گرت کە پێویستیان بە هاوکاریە. زۆر سوپاس بۆ جنای پارێزگاری هەولێر و هەروەها بۆ دەستگای بارزانی نەمر. حەقەتەن ئێمە ئەوە پاڵپشتێکی زۆر باشە بۆ کارمەندەکانی شارەوانی کە ئەم سەلای غزاییەی کە دایان پێیان دەدێتەوە وەک هاندانێکە بۆ ئەوەی کە مانای ئەوەی داتەوە کە حکوومەت زیاتر چاوی لەسەر کارمەندەکانی خۆیتی و دائیمەن لە ئومێدی ئەوە بووە کە پاڵپشتیان بکاتەوە بۆ زیاتر پشتگیریکردنیان و ئەوانیش دەسۆزی خۆیان بۆ ڕاگرتنی و خزمەتکردنی شاری هەولێری خۆشەویست. 5600 سەبەتەی خۆراک پێشکەش بە 2800 خزمەتگوزاری شارەوانی و تەندروستی کرا وەک ڕێزلێنانێک بۆ هەوڵ و ماندووبوونیان لە ماوەی ڕابردوودا. لە سنووری سەرۆکایەتی شارەوانی هەولێر نزیکەی 42000 خزمەتگوزاری شارەوانی لە پارک و باخچە و شۆستە و شەقامە گشتیەکان بە شەو و ڕۆژ خزمەت دەکەن. ڕێنا سەعالی، کوردستان 24، هەولێر.